ئەم کاتەتان باش ئازیزان و خۆشەویستان، خۆشحاڵین لە ئەڵقەیەکی تری بەرنامەی گوڵدانی شیعری کوردیدا بە ئێوەی ئازیز شادەبینەوە کە ڕاستەوخۆ لە شاشە جوانەکەی کەناڵی BMC و پەیجەکەیانەوە پەخش دەکرێ و هەروەها ڕاستەوخۆ لە ئەکاونتەکەی خۆشمەوە پێشکەشتان ئەکەین. هیوادارم ئەو کاتانەی کە لەگەڵمانان بە ئاسوودەیی بەسەر بەرن. سەرەتای بەرنامەکەمان ئەچینە خزمەتی دیوانەکەی ئەحمەد ئەحمەد بەگی ساحێب قڕان حەزرەتی حەمدی و چەند شیعرێکیتان پێشکەش ئەکەین. وەکو ڕۆژێ لە مەغریب یەخە دابدڕێت و سەر دەرخا، قیامەت هەڵدەسێ وەک سوبحی مەحشەر سینە گەر دەرخا. نیشانی دام سەبا عیلمی پەرێشانی لەسەر پەرچەم، معەلیم چۆن کە شەرحێکی متەوەل موختەسەر دەرخا. حسابی چوونە جەنەت زەحمەتە عالەم لە دڵ دەرکا مەگەر ئەو شۆخە گوڵزاری جەمالی سەر بەسەر دەرخا. مەڵێن لالە شەهیدی عەشقە دڵ پڕ داغی هیجرانە دەبا بێ نەوعی من داغی دڵ و خوێنی جگەر دەرخا. هەزاران مردە زیندەی خەندەیەکی یارە با دنیا وەکو مریەم مەسیحایی لە یەک یاقوتی تەڕ دەرخا. لە بوستانی جیهانا گەر نەخیلێ ئیدیعا جۆیە لەگەڵ باڵای تۆ لیمۆی شیرینی بەبەر دەرخا. هەتا سوبحی قیامەت نێرگز و خونچەس چرۆ ناکەن لە گوڵشەندا کەیا سوبحی دەم و گۆشەی بەسەڕ دەرخا. لە دەریایی وجوودا نەیدی وەک تۆ گەوهەرێ غەوڕاسێ مەگەر میسلت لە دەریایی عەدەم دەستی قەدەر دەرخا. مەحاڵە مووشکافی حەمدی بێتە مەوقیعی بینین مەگەر یار وەک میانی خۆی بە تاریفی کەمەر دەرخا. کە داغی نا بەسەر دڵما وتی جا خوێنی قەی ناکا. دەمی مینای مەیگێڕا لە باخەڵدا بێ قەی ناکا. لە ئافاقی سەخادا حاتەمی دەی ئەگەر بفڕێ. لە ئافاقی سەخادا حاتەمی تەی ئەگەر بفڕێ. بە ساڵێ مەنزلی ساتێکی ساقی ئێمە تەی ناکا. لە سەر پەنجەت عەبەس گەوهەر ئەدا مەوجی خوێنی دڵ لە دەم تا خۆی نەدا بمرم لە لێوی جامی مەی ناکا بە ئاوی تیرە بارانی تەقیوە چەشمەی چاوم ئیتر کەشتی ئەمەل حاجەت بە سەیدی لێڵی دەی ناکا. لەگەڵ ئەو قامەتە شیرینە عەرعەر بۆ یەکەم عومرە لەگەڵ کوللی هەوایەکا تەمایول میسلینەی ناکا لە سەحنی مەیکەدە گەر بانگی مەستی سۆفییە ببێی لە گۆشەی تەکیەدا عەقڵی ببێ قەت بانگی حەی ناکا. دوعای نیوەشەو و ناڵەی سەحەرگا نەبووە تەئسیری، بە ئومێدی ویساڵی تۆ ئەمانە حەمدی کەی ناکا؟ تۆ وەکوو خۆر تا نەخەیتە سەر سەرینت سەر بە ناز. بەدری کامیل لەم کەلە سەر نایەنێتە دەر بە ناز. مەتڵەعی خۆر میسلی جەبهەت با هەڵێنێ ڕۆژی ڕووت هەڵدەهێنێ میسلی چاوت ئاخۆ دوو ئەختەر بە ناز. گەر سەبا بیباتە چین بۆنی سەری زوڵفت ئەخەن ئاهووی سەحرا و عوود و میشک و عەنبەر بە ناز. ڕوومەتت دوو خیسڵەتی تێدایە وەک گوڵ ئاتەشی چون بە پەروانە و بە بولبول ڕشتی باڵ و پەڕ بە ناز. غەیری چاوت کێ لە ماڵی کەعبەدا بیستوویەتی مەست و هوشیاری بکێشن ڕوو بە ڕوو خەنجەر بە ناز. ناخوا ئەو ڕۆژە حاڵی بوو کرا سەد البحر چاوەکەت گرتی لە دەریای حوسندا لەنگەر بە ناز. سەیری ئیعجازی زوڵف کەن یا ئەکا شەق القەمەر یا ئەدا دەم دەم لە ساقی گەردنی کافر بە ناز. حەمدی ئەو شۆخە سەراپا نازە وەختێ مەیلی بێ وا ئەدا ڕەونەق بە تەبعی نازگی شاعیر بە ناز. نەنۆشێ ئاوی گوڵ بولبول منیش نەینێمە سەر دەم دەم دەبێ ئەو شیوەنی گوڵ گوڵ بکا من گریەی دەم دەم. کە جامی مەی کوڵی گریەی سوراحیدی دڵی پڕ بوو، بە چاوی پڕ لە ئەشکی خوێنەوە فریادی کرد جەم جەم. وەهام زانی جەنابی غەم لە دڵدا جێی نییە هەم هات، گەلێ ماڵی دڵاوا بێ کە دای جێگە و بەشی هەم هەم. فەرەح گەر هاتە من ناعیلاجم ئەیدەمە بەر شەق، لە یاری ناموافق خوا نەخواستە نەک بخوا غەم غەم. ئومێدی کردەوەی شیرین لە ناشیرین دەبێ نەکرێ ئەوی جۆیای لەعلە قەت شکی ناچێتە سەر تەم تەم. دەبێ تەشبیهی ڕوخساری بە قورسی خۆر بکەم نەک مەه لەگەڵ ئاوی حەیاتا مەی قیاس ئەکرێ نەوەک زەمزەم. لە قورسی ڕوومەت و خونچەی دەمی حەمدی سوئالێکە لەسەر زۆر زۆرە ئیحسانی جوان مەردان لەسەر کەم کەم. لە پێنج خشتەکییەکدا لەسەر شیعرێکی ناری سافی هیرانی نەمر ئەفەرموێ. من و دڵ ئەمڕۆ ئەو شۆخە لە خۆشی یەک بەدەی کردین لە جامی لەعلی سەرخۆش و موقیمی مەیکەدەی کردین. هەتا مەحشەر خومار و مەستی ناز و نەشئەکەی کردین بە غەمزەی چاوی مەخمووری سیاهی مەستی مەی کردین بە ماچی لێوی موستەغنی لە ئەنواعی مەزەی کردین. بە ئەو یارە بڵێن یاران چییە سووچ و گوناهی من نەسیمەن گووت و شەو ڕۆیی چەمەن واڵا بوو ماهی من چ قەوماوە مەگەر قوربان کەوا بەستووتە ڕاهی من ترازا بەندی سوخمەی ئاڵی گوڵناری بە ئاهی من کەچی دەستی لەسەر دانا لە سەیری باغی بەی کردین. لە بۆ یەک مەرحەبایە چوومە لای یارم بە سەرخۆشی نیقابی خستە ڕوخسار و بە جارێ کەوتە خامۆشی کەوام دی ڕۆیی ئارامی دڵ و سەبر و فەرامۆشی. بە هەوری پەرچەم و زوڵف و زوڵفی. بە هەوری پەرچەم و زوڵفی ڕوخ و ئەبرۆی کە داپۆشی لە شەوقی ڕوئیەتی بەدری هیلالی یەک شەوەی کردین. ڕەفیقانم کەسێ عاشق نەبوو ئەم سڕە نەیزانی لە لایێ یار حەیات بەخش و لە لایێ قابزی جانی لە هەردوو لاوە تەسلیمم بڵێن دەستی دەستم بە دامانی. لە هەردوو لاوە تەسلیمم بڵێن دەستم بە دامانی ئەگەرچی خۆ کوشتنی قابض الارواحی موژگانی بە قانونی مەسیحایی بە خەندەی لێوی حەی کردین. لە بۆ خوێن ڕشتنی عاشق نیگارم گەرچی بێ باکە وەلێ ئەی دڵ لە ڕووی ئومێدەوە جارێ تەماشاکە مەڵێ سافی زەمان ئاخر بوو کەس ئیمدادی کەس ناکا. عیلاجی دەردی دڵ ناری لە تایەر بەگ تەمەنناکە بڵێ ئەمڕۆ گوڵەندامێ بە تیرێ جەرگی تەی کردی. تایەر بەگی جاف ئەفەرموێ. چەمەن یەک بارە خامۆشە خرۆشی بولبولان بابێ. دڵم ڕۆ مات و مەدهۆشە خوا فەسڵی گوڵان با بێ ئەگەر مەیلت لە سەرمانە چ حاجەت ئاوی حەیوانە لە لێوی لەعلی جانانە حەیاتی جاویدان با بێ نەماوە حاڵەت و ژینم لە دەست چوو ڕۆحی شیرینم ڕەفیقان بێن بکەن شینم سەدای گریە و فوغان با بێ. ئەسیری تاری گێسووتم، هیلاکی چاوی جادووتم، شەهیدی تیغی ئەبرووتم، دەسا عیسای زەمان بابێ. بحەمدیللا گوڵی ڕەعنا شکاندی ڕەونەقی لەیلا، بڵێن مەجنوونەکەی شەیدا ڕەئیسی عاشقان بابێ. زەمانە بەزمی ڕەندانە بدە ساقی بە پەیمانە، لەبەر تەعزیمی مەیخانە. بڵێن پیری مغان با بێ. ئەلا ئەی عاشقی مەدهۆش وەکو تاهیر مەبە خامۆش لەبەر سۆزی دڵی پڕ جۆش نەوای موتریبان با بێ. لە دەوری پیری مەیخانە سەدای موتریبان با بێ لە تاریکی شەوی هیجران چرای دەفعی خەمان با بێ لە ناو بەزمی حەریفانا لە زومرەی بەزمی ڕەندانا لە ناڵینی غەریبانا دەوای دەردی دڵان با بێ. لەبەر ناڵەی حەزینی من، لەبەر شین و گرینی من، لەبەر دەردی برینی من نەسیمی هەمزەبان با بێ. غوڵامی سەروی باڵاتم، ئەسیری زوڵفی تاتاتم، شەهیدی چاوی شەهلاتم، قڕانی عاشقان با بێ. لە هیجرانی خەزان تا کەی؟ بە ئومێدی گوڵان تا کەی؟ لە نەغمەی بولبولان تا کەی؟ خوا فەسڵی گوڵان با بێ. زەمانە بەزمی ڕەندانە بدە ساقی بە پەیمانە لەبەر تەعزیمی مەیخانە بڵێن پیری مغان با بێ. نەماوە حاڵەت و ژینم لە دەست چوو ڕۆحی شیرینم. ڕەفیقان بێن بکەن شینم سەدای گریە و فوغان با بێ. کە تایەر قور بەسەر ماوە سەراپا غەرقی خوێناوە ئەڵێن دووبارە کوژراوە تەبیبی حازقان با بێ. مەلا ساڵحی زێوێیی ناسراو بە حەریق ئەفەرموێ. چاوەڕێی مژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە. چاوەڕێی مژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە. بەڵکە فەرمایشت بکا گوڵ بولبولم با بێتەوە. وا وەعیدی بەفری زستانی فیراقت کەوتە دڵ. مەر بە بای وەعدەی ویساڵ کێوی دڵ ڕەش بێتەوە. مروحەی زوڵفت لە دەوری ئاتەشی ڕووت بێ چلۆن ئاگری عشقت بە ئاوی چاوی من ئەکوژێتەوە. سووچی زوڵفت بوو کە پەروانەی دڵ ڕووی کردە ڕووت، ئاگری وەسڵی شەم و پەروانە شەو دەگڕێتەوە. خەت و موهری زوڵف و خاڵت حوججەتی موڵکی دڵە، نەخشی ئەو مۆرە بە ئاوی خوڕخوڕە ناچێتەوە. دڵ لە ترسی چاوی ڕووی کردبووە میحرابی برۆی، ئێستە بیستوومە لە چینی زوڵف جێی نابێتەوە. کێوی هیجرت خستە سەر شانی دڵم پێی خستووە، تا نەگا دەستی بە زوڵفت زەحمەتە هەستێتەوە. سەدکەڕەت خستمتە گێژ و مۆلەکەی بەحری فیراق، ئاخری موژگانی قوللاپت دڵم دێنێتەوە. مەزرەعەی میهر و مەحەبەت توخمی وەسڵی شین نەکرد، گوڵ بە شادی دائەچێنم خاری غەم ئەڕوێتەوە. خۆت ئەزانی موددەتێکە گەڕی پاماڵی جەفام، کەی وەکوو نەقشی قەدەم سەر دێنێتە ژێر پێتەوە. دڵ ئەوا کەوتۆتە زیندانی غەمت قوربانتم تا بە کەی زوڵفت بنێرە بەڵکە بۆم دەر بێتەوە تو خودا تا کەی لە تاریکی شەوی هیجرانتەوە دەستەوەژنۆ دابنیشم ڕەبی کەی ڕۆژ بێتەوە بێ ئیشارەی حیکمەت العەینی شیفات نابێ شیفام خۆت ئەزانی زامی دووری سەختە خۆش نابێتەوە. فکری من چونکە دەقیقە عاشقی قەدی ئەوە موو لە موو گیراوە چ بکەم لێک جوێ نابێتەوە زەخمی دڵ بێ مەرهەمی وەسڵی بە ناسۆر کەوتووە ئەی حەریقی باسی مەکە توخوا بەڵا نەکولێتەوە. هەر حەزرەتی حەریق ئەفەرموێ، چاوەکەم، چاوەکەم ئەمڕۆ لە گوڵشەن گوڵ بە عیشوە خۆی نوان، نەک نمەکگیر بم بە مەرگی تۆ قەسەم هیچ نەمدوان. گوڵ بە تۆزی پێتەوە لاف و گەزافی لێ ئەدا، وا شکور سۆزەی نەسیمت هات ئەویشی لێ ستان. نەشتەری موژگانی تۆ هاتۆتە سەر سەفحەی دڵم، هەر خەتێ بوو غەیری خەتی سەبزی تۆ پاکی کڕان. لەشکری ئاهم لەگەڵ جەیشی حەبەش دەعوا دەکا، حیرەتم ماوە کە چۆن ئەو دولبەرە دڵمی ڕفاند. بۆ گوڵی ڕووت هاتم و پەرچەم دەبینم بۆیەوە ماهی نەورۆزم بە شیوەن وەک موحەڕەم خۆی نواند تۆ لە ئەوەڵ تۆ لە ئەوەڵ گۆی وەفات هێنایە ناو مەیدانەوە ئێستە چەوگانی خیلافت پشتی سەد وەعدەی شکاند توخوا قەت غیرەتە بۆ تۆ ئەرێ ئەی سەروی ڕەوان گوڵ بە بێ تۆ وا لە باغا خیوەتی خۆی لێ چەقاند. باوجود ئینساف بدەم چاکە گوڵیش موشتاقتە هەر لە شەوقی تۆیە سەرپۆش و گریبانی دڕاند هەر کەسێ مایل بە بیرێکە و تەریقێکی هەیە تۆ بە شوعلەی غەم حەریقی وا وەجاخت هەڵگڕاند. سەید کامیلی ئیمامی زەمبیلی ناسراو بە کامل ئەفەرموێ. نووری ڕوخسارت وەدەرخە دەردی بێ دەرمانە شەو. زوڵمەتی زوڵفت لەسەر ڕووتە لە ڕۆژ میوانە شەو. دوێش کور مەردانە من ڕێم بردە ناو زوڵفی ڕەشی. تا بزانن خەڵکی موڵکی دڵ قەڵای مێردانە شەو. هەر لە مەغریب تا بەیانی بێ وچان دێت و دەچێ، هەر لە دووی خورشیدی خاوەر وێڵ و سەرگەردانە شەو. کوێر و نابینایە ئێستا ئەو لە داغی ڕۆژی ڕووت، بۆیە ڕەشپۆش و فەقیر و مات و بەستەزمانە شەو. قەدری شەو چا بگرە چاوم شەمع و پەروانەت دەڵێن سۆز و گریەی شەمع هەر شەو سووتنی پەروانە شەو. عاشق و مەعشوق لە ڕۆژدا خۆ دەپارێزن لە خەڵک گەر پەنای چاکت دەوێ بۆ ئەو دووە بڕوانە شەو. هەستە کامیل بەسیە بێداری بڕۆ لێی وەرکەوە تا وڵات بێ دەنگ و باسە و تا لە ڕۆژ میوانە شەو. هەر سەی کامیلی ئیمامی ئەفەرموێ، من دەڵێم شاری دڵم باغ و گوڵستانە دەچم، من دەڵێم شاری دڵم باغ و گوڵستانە دەچم، عەقڵ ئەڵێ نا قەسەبەی شۆڕشی مەستانە نەچی. من دەڵێم نوختەی ئەو ڕەوزەی ڕیزوانە دەچم، ئەو دەڵێ نا ڕەشە جێڕاوگەی شەیتانە نەچی. من دەڵێم مەسکەن و ئارامگەی جانانە دەچم، ئەو دەڵێ سەر بە سەری تێک چووە وێرانە نەچی. من دەڵێم جێگەی هەر شێت و جنوونانە دەچم، ئەو دەڵێ نا زەدەی پەنجەی پەریانە نەچی. من دەڵێم مەرکەزی ئەسراری حەریفانە دەچم، ئەو دەڵێ جێ تەماعی چاوی حەسوودانە نەچی. من دەڵێم وەختی خەتەر مەئمەن و قەڵغانە دەچم، ئەو دەڵێ کونکونە جێگەی سەرە پەیکانە نەچی. لەم هەموو چوون و نەچوونە سەری سوڕما کامی، من دەڵێم جوانە بچم، ئەو دەڵێ وا جوانە نەچی. مستەفا بەگی کوردی ئەفەرموێ، سەدای سەمتووری کەللەم گەرمە ئەمشەو، سەدای سەمتووری کەللەم گەرمە ئەمشەو، چریکە و بانگی دڵ بێ شەرمە ئەمشەو. بە ناخون کاری فەرهاد دێ لە دەستم، وەها شاهۆ لە ناڵەم نەرمە ئەمشەو. بە ناخون کاری فەرهاد دێ لە دەستم، وەها شاهۆ لە ناڵەم نەرمە ئەمشەو. لە تەنهایی بە یادی ڕۆحی مەجنوون، خەیاڵی گەشتی دەشت و دەرمە ئەمشەو. غوباری خاکی وامیق گەر بەهەشتە، غوباری خاکی وامیق گەر بەهەشتە، کە قاپی تۆ سەبووری دەرمە ئەمشەو. لە سەر ڕوو زامی ناخون نەخشی تۆی بەست، تەمای سنعاتەکەی ئازەرمە ئەمشەو. لە دەوری شەم گەڕا پەروانە ناکام، لە سەر ڕێی وەسڵی تۆ ڕابەرمە ئەمشەو. ئەگەرچی یار و یاوەر بوونە دوشمن. ئەگەرچی یار و یاوەر بوونە دوژمن، خەمی بێ یاوەری یاوەرمە ئەمشەو. کە چونکە بۆی ویسالی تۆی تێدایە، نەسیمی سوبح خەبەر ئاوەرمە ئەمشەو. سەرم شۆڕی، سەرم شۆری ویسالی کەوتە سەرباز، دیسان کوردی کە دەردی سەرمە ئەمشەو. هەر مستەفا بەگی کوردی ئەفەرموێ. زەمانی فیرقەتی یارانە ئەمشەو. زەمانی فیرقەتی یارانە ئەمشەو. وفوولی زوهرەی پایانە ئەمشەو. بڵێسەی ئاگری شەوقی دەروونم وەکوو دۆزەخ سزای تۆفانە ئەمشەو. لە ئەشکی لەعلگوونی چاوی تارم لە ئەفلاکا مەلەک گریانە ئەمشەو. لە بێ ئارامیا چۆن شەق نەبا دڵ لە جەوری دڵ ڕەقی جانانە ئەمشەو. تەرازووی دەهرە خۆشی بێ لە ئەغیار کە جووڵەی شایەن و شایانە ئەمشەو. لە کەعبەشدا لە ئەغیار سەد بەرائەت کە هێند بێ شەرت و بێ پەیمانە ئەمشەو. کەوا شاهم لە سەر عەزمی ڕەحیلە دڵ و جانم لە ڕێی پایانە ئەمشەو. سەرم مەستی شەرابی ئەشکی سوورە لە جۆشی دڵ جگەر بریانە ئەمشەو. عەشق گەرچی بە ئازاریشە کوردی فیراق پارسەنگی دەرد و ژانە ئەمشەو. شیعرێکی تری مستەفا بەگی کوردی بە ناوی وەفا. وەفا گەر بوو لە لای دڵداری من بوو. وەفا گەر بوو لە لای دڵداری من بوو. کەوا بەم تەرحە تا سەر یاری من بوو. کە هەوری نەگبەتی ڕووی ماهی گرتم. ئیتر نۆرەی شەوانی تاری من بوو. بە بێکەس مامەوە بێ ناز و بێ یار. شەو و ڕۆژ ناڵە و هاواری من بوو. کە تاڵع وەرگەڕا لێم بوو بە دوژمن. ئەوەی هەم سوحبەت و غەمخواری من بوو. کە ئەو دەیزانی من ئاوام بەسەر دێ. هەمیشە هەر خەریکی کاری من بوو. ڕەقیبیش عەکسی مەتڵەب بوو لەگەڵما کە پیشە و کۆششی پەیکاری من بوو. بە قوربانی سەگێ بێ ئەو ڕەقیبە کە وا ئاشووبی یار و دیاری من بوو. ئەوەی من قەلبی خۆم دایە قەڵب بوو مەزەنە بەختی تار و لاری من بوو. بە دۆستی خۆم دەزانی عالەموڵڵا کەچی هەرچی دەهات ئەغیاری من بوو. وتم وا چاکە هەڵبێم لەو سزایە جەفا و میحنەت لەو ڕێگەش سواری من بوو. وتم بەڵکو لە سای عەشقا کە لێرە لە غەم دەرچم کەچی غەم باری من بوو. لە ئاستانەی غەریبی و بێکەسیدا کە بێ ئاستانەیی سەرباری من بوو. چەقۆم لێ ساو دەدا لێرەش کە کەوتووم ئەوی هامڕازی زوو هامشاری من بوو. خودا خۆی عالم الغیبە و دەزانێ بە ناحەق ئەم شەڕە دووچاری من بوو. کە ئەو نەبوایە لەم غوربەت سەرایە محەقەق باعیسی بێزاری من بوو. کە شاهم ماتە شاهیش بم لە غەمدام ئەویش بێ مروەتی خونکاری من بوو. ئەمیش کوردی لە ئاوارەی وڵاتان کە یمنی دۆستی ئیدباری من بوو. حەزرەتی مەلا کاکە حەمەی بێلو ناری ئەفەرموێ. چاوەکەم لادە لەسەر کوڵمت نیقاب. چاوەکەم لادە لەسەر کوڵمت نیقاب. با خەجاڵەت بێ لە ڕووتا ئافتاب. مەستی عەشقم پێم مەڵێ مەستی مەیە. عاشقی بێدار و سەرمەستی شەراب. مەستی عیشقم پێم مەڵێ مەستی مەیە. عاشقی بێدار و سەرمەستی شەراب. وا بە شوعلەی ئاگری ڕوخساری تۆ جەرگ و دڵ برژاوە بۆ تۆ وەک کەباب. زوڵفە یا مارە لەسەر گەنجی ڕوخت دووکەڵی ئاهی منە یا مشکی ناب. نایبڕێ تۆ دادی من یا زوڵفی تۆ غەیریم حوکمی مەحکەمەی ڕۆژی حیساب. پەرچەمە یا توڕڕەی شاهانەیە یا سەوادی نامەی ئەهلی عەزاب. سەهمە یا موژگانە یا تیری قەزا، لێوە یا یاقووتە یا لەعلی موزاب. قەوسە یا ئەبرۆیە یا شمشێری زاڵ، یا کەمانی ڕۆستەمە پڕ پێچ و تاب. بۆ نەبوو ڕەحمت بە حاڵی من دەمێ، تا بەکەی چاوم لە ناری ئیجتیناب. هەر حەزرەتی ناری ئەفەرموێ. گیان بە ئیستیقبالی بۆ سەر لێوەکەم هات و نەهات. گیان بە ئیستیقبالی بۆ سەر لێوەکەم هات و نەهات. بوو بە شیوەن شادمانی ڕۆحی من ڕۆژی مەمات. بۆ وەفاتم گەر وەفایەکا بە هاتن یەک نەفەس. لازمە دەستە و دوعا بم تا ئەبەد من بۆ وەفات. کافری زوڵفت بە ئاهم کەی لە موڵکی ڕۆمی ڕووت دەردەچێ تا کۆمەکی بێ لەشکری خاڵی سیاد. دەوڵەتی حوزنی من و خەرمانی حوسنی تۆ عەجەب کەس نەبوو جارێ لە هەردوو پێی بگا ڕەسمی زەکات. بێ شوعاعی شەمسی ڕوخسارت لە بۆ کێ حەل دەبێ هەندەسەی خاڵی سەحیفەی عارزی حیکمەت نوماد. کەی بە ئومێدی حەیاتم دوور لە شەهدی لێوی تۆ، زوڵمەتی زوڵفت کە دەوری دا لە سەر چەشمەی حەیات. فەوجی تورکانت عەجەب چالاکە بۆ تەسخیری دڵ، شۆرەتی ئافاقە ئارێ زەمزەمەی فەتحی سوپات. گەر شکستی دا بە شەککەر لێوی ئاڵ و گەردەنت، بێ ڕەواجی دا بە شووشەی شەربەت و شووشەی نەبات. وا غوبارەنگێزە بۆ ئامانجی دڵ تیری مژەت ئافتابی ڕوومەتی پۆشیوە گەردی تۆ تیاد ماهی ڕوخسارت کە جیلوەی دا لە شامی پەرچەما ڕۆژ بە ڕووزەردی لە مەشرقدا بەرەو مەغریب هەڵات خاڵی دانەی بولبولی دڵ زوڵفی خاوی داویە کەی دەبی ناری لە داوی خاوی مورغی دڵ نەجات. هەر ناری ئەفەرموێ. مەخمووری مەی و غەمزەی دوو نێرگزی کاڵم. مەخمووری مەی و غەمزەی دوو نێرگزی کاڵم. پاماڵی خوماری مەیە ئیدراک و کەماڵم. بێ شەمعی ڕوخی شەوقی نییە گۆشەی ماڵم. بۆ میهری وەفا شاهیدی مەیخانەیە حاڵم. دیدە کاڵ و شەمعی ماڵ و ڕوو بە خاڵم بۆ نەهات. کارم هەموو گریانە بە دەم میحنەت و دەردۆ. مردم لە ئێش و ئۆفی قسەی دوژمن و بەدگۆ. بۆ شیوەنی من دەنگی نەبوو تورکی جەفاجۆ. لەم تاڵع و بەختی بەد و سەرگەشتە خودا ڕۆ. تورکی چین و مەهجەبین و نازەنینم بۆ نەهات. بێ نەغمەیە یەکبارە چەمەنداخی گرانم. گوڵشەن بە دەمێ چۆڵە بە بێ سەروی ڕەوانم. بێ شاهید و بێ مەیل و شەکەر ڕێزی جیهانم. وێران و پەرێشانە عەجەب باغی گوڵانم. نەو غەزال و قەت نیهال و بێ میسالم بۆ نەهات. شیعرم وەکوو مەی باعیسی ئەنواعی نیشاتە. سەرمایەی شۆر و تەرەب و عەیش و حەیاتە. تووتی دڵەکەم مونتەزری قەند و نەباتە. بۆ نوقڵی دڵی عاجز و بێ سەبر و سوباتە. بادە نۆش و قەند فرۆش و سورمە پۆشم بۆ نەهات. شەیدا سیفەت و عاجز و بێ سەبر و شەکیبم. ئاشوفتە و سەرگەشتە و بێ یار و حەبیبم. هەر من لە تەرەف عاشقی بێ سەهم و نەسیبم. گیرۆدەی دەردی ستەم و دەستی ڕەقیبم. تورکی جەنگ و شۆخ و شەنگ و لالە ڕەنگم بۆ نەهات. بەه بەه لە گرۆهی سەفی مەستانە حسابم. لای مورشیدی مەیخانە مولەقەب بە جەنابم. هەم ساقی و هەم جورمعەکەشی هەم ساقی و هەم جورعەکەشی جامی شەرابم. ئوستادی نەی و تار و مەی و چەنگ و ڕوبابم. بادەخواه و موسیاه و کەچکولاهم بۆ نەهات. بێ نەشئەی دیدەم شەوی یەڵدایە مەقامم. خاڵی لە شەمیمی گوڵ و شەوبۆیە مەشامم. چونکوو ئەسەری قەت نییە ئەنجامی مەرامم. بێ ڕەونەق و تەرتیبە گوڵی نەزم و کەلامم. نووری چاو و بۆ گوڵاو و توڕڕەخاوم بۆ نەهات. بیمار و نەخۆشم بە غەم و میحنەت و هیجران. ئیشم بە هەموو دەم بووەتە شیوەن و گریان. ئارامی نەما مورغی دڵم مات و پەرێشان. بۆ ڕەحمی نەبوو لوتفی نەما کەس بە غەریبان. دیدەباز و عیشوە ساز و دڵنەوازم بۆ نەهات. بێ یارم و بێ هەم سوخەن و هەم نەفەسێکم. بێ هەمدەم و بێ یار و بە بێ داد ڕەسێکم. بۆ نوکتەی شیرین نەفەسی وەک مەگەسێکم. موحتاجی نیگاه و نەزەری میهری کەسێکم. هەم زمان و نیکتەزان و میهرەبانم بۆ نەهات. ناری چییە لوتفی نییە دەربانی نیگارم. سووچک چییە لا تاقمی دیوانی نیگارم. بتکەم بە فیدای تۆڕڕەی فەرمانی نیگارم. تۆ بێژە بە یاران و غوڵامانی نیگارم. ئەمری شاه و حوکمی جاه و دەفعی ئاهم بۆ نەهات. گۆرانی مەزن لە شیعرێکی بەگلەییدا ئەفەرموێ. تاوێ نەگەڕا چەرخی موخالیف بە حسابم. تاوێ نەگەڕا چەرخی موخالیف بە حسابم. بێ ناڵە نییە سانیەیەک تاری ڕوبابم. هەر لەحزەیەکی مەهدی هەزار گریە بوو ئەفسووس ساڵانی مناڵیم و هەموو عومری شەبابم. گەر ڕاستە مەلەک نامەی ئەعمالم ئەنووسێ با سوور بێ وەکوو خوێنی جگەر خەتتی کیتابم. شەمعێکە لەسەر لێوەلەرەی مەینەتی من ڕۆژ ئەستێرەی شەو شاهیدمن سەختە عەزابم. ئێستە ئێستە خەلەلی عافیەتیش باری بەدەنمە. هەر دەردە ئەدا پاچی لە بونیانی خەرابم. تخوا دڵەکەم، تخوا دڵەکەم کوانێ ختوراتی جوانی، بۆ ڕەش بوو هەموو ئوفقی خەیاڵات و سەرابم. هەیهات چ بێ میهر و وەفا دەرچوو نیگارم. حاڵی بە گەرم پرسشەکەم، ساردە جەوابم. زیاتر سەبەبی عەقڵ و شعوورە خەفەتی من. بۆ غەفڵەت و نسیانە هەموو نۆشی شەرابم. ساقی، ساقی بە فیدای دیدەی مەخموور دەکەم دی. لێو ڕێژمەوێ پیاڵەی مەی ئەجری سەوابم. ئەچینە خزمەتی دیوانەکەی حەزرەتی مەحوی و چەند شعرێکی ئەخوێنینەوە. ئەرێ دڵ ئەرێ دڵ بێ شەرابی لەعلی گوڵ ڕەنگت لە گوڵ چ بکا کە جلوەی گوڵ لە گوڵشەندا نەبێ بولبول لە چڵ چ بکا ئەرێ دڵ بێ شەرابی لەعلی گوڵ ڕەنگت لە گوڵ چ بکا کە جلوەی گوڵ لە گوڵشەندا نەبێ بولبول لە چڵ چ بکا. کە هەڵگیرسا لە نووری بادە شەمعی حوسنی جانانە، نەچێتە سەر تەریقەی حەزرەتی پەروانە دڵ چ بکا؟ بە ئاهم گەر ڕەقیبانت بسووتێن ئەی گوڵی ڕەعنا، مەڕەنجە، تو خودا شوعلە لە ئاقاری چقڵ چ بکا؟ هەتا ماوە دەبێ ئەشکی نەدامەت داوەرێنێ چاو، عەرەق ڕیتن نەبێ شەخسی لە کاری خۆ خجڵ چ بکا؟ سەفەر جایز نیە با بۆ حەرەم بێ لەو بەر و بوومە فەقەت مەجزوبی زنجیری نسیبی ئاو و گڵ چ بکا فەلەک هەرگا کەسێکی هەڵبڕی وەختی هیلاکەتیە کە سەر بۆ گەینە پەت بێ پێ لە کورسی و ئەسکەمل چ بکا لە عوشاق و ڕەقیبە و شۆخە چاوی لوتفی وەرگێڕا کە ئاسک ئادەمی یا سەگ ببینێ غەیری سڵ چ بکا؟ چ حاجەت نەرگسی مەستت بکەم وەسفی بە مەخمووری کە چاوێ سورمە کێشراوی خودایی بێ لە کل چ بکا؟ لە هەر جێیەک هەڵێ خورشیدی عیشقی گوڵڕوخان مەحوی لە هەر جێیەک هەڵێ خورشیدی عیشقی گوڵڕوخان مەحوی ئەگەر عەقڵی ببێ لەو جێگە ئاونگی عەقڵ چ بکا؟ کە دڵ دەتوێتەوە بۆ تۆ کە دڵ دەتوێتەوە بۆ تۆ. دەکەی ئەو ڕۆژە تۆ بڕوا کە خۆ دەرخەی وەکوو خۆر دڵ وەکوو شەونم لە خۆ بڕوا کە ڕۆحم تێگەیی تۆ حەز بە دەرچوونی دەکەی دەرچوو دەبێ عاشق کە دیبێ زارەیاری بێ بڕۆ بڕوا وتم با لەم دەر و لەم کۆیەدا ئانێ سکوونەت کەم وتی عاشق دەبێ هەر دەربەدەر بێ کۆ بە کۆ بڕوا. ڕەقیبت دەرکە ئەم بەردەرکە پاکە پیسەکا فەرمووی کە بەم قا بەرقاپیە لازم سەگێکی وایە بۆ بڕوا وتی مەحوی وتی مەحوی من و تۆ ئافتاب و سایەن تیمسالین جەنابی من کە دەرکەوتم دەبێ تەشریفی تۆ بڕوا. کە تۆ غایب لەبەر چاوم دەبی چم بێ لە تۆ غایب. کە تۆ غایب لەبەر چاوم دەبی چم بێ لە تۆ غایب. قیامەت حازری بەرچاومە خۆمم لە خۆ غایب. خیتابت هەر عیتابە ئەو لەبە بێتە قسە هەر کەس موخاتەبتە دەکا دەردەم زومانی گفتوگۆ غایب. لە خوێن و خاکەدا کۆکەن وتی مەقسوودی خەسرەو بوو ببینن ماجەرا تەبلیغی کەن شاهید لە بۆ غایب. شکور ناچی لە فکرم تۆ ئەگەرچی من لە فکرت چووم. شکور ناچی لە فکرم تۆ ئەگەرچی من لە فکرت چووم لە لە من غایب نەبی تۆ بەسمە با من ببم لە تۆ غایب. شکور ناچی لە فکرم تۆ ئەگەرچی من لە فکرت چووم لە من غایب نەبی تۆ بەسمە با من بم لە تۆ غایب. دەزانێ ڕۆژە ئەو من شەو کەچی پێشم دەڵێ مەحوی حزوری گەر هەمی خواهی مەشۆ حافز از او غایب. بە دوا شیعری حەزرەتی مەحوی کۆتایی بەم گوڵدانە ئەهێنم. دڵ لەسەرخۆچوونی پەی دەرپەی دەلیلی یارە. دڵ لەسەرخۆچوونی پەی دەرپەی دەلیلی یارە هات. عەقڵ و هۆش ئەی دڵ بکە حازر لە پێشە کارە هات. ون بووە لەو ڕۆژەوە لێوی حەیا تەفزاتی دی وا دەبێ شەرم و حەیا ئەی ئافەرین ئاوی حەیات. بۆ وەفاکردن بە وەعدەی هاتنی بمرە وتی کەس نییە ئیختاری کا وا هاتووە وادەی وەفات. تۆ کە دەرکەوتی مەپرسە چی بەسەر دێ جان و دڵ. تۆ کە دەرکەوتی مەپرسە چی بەسەر دێ جان و دڵ. حاڵەتی شەونم تەماشاکە بە وەختی ڕۆژهەڵات. گەر لە تۆ دنیا بەری بوو قەوم خوێشت لێ بەرین. گەر بەراتی بوو هەموو عالەم بووە باب و برات. ئەلحەزەر لەم چەرخی کەجبازە بە ڕوو وەرچەرخاندنێک. ئەلحەزەر لەم چەرخی کەجبازە بە ڕوو چەرخاندنێک چەندە سوڵتان و شەهی کرد و دەکا بێ دەست و مات. واعیزم پرسی، یەکێ شۆخانە جوابی دامەوە، وەعزی چی؟ سەر لنگە دەستاڕێ کڕەی دەستاڕی هات. شێخی توڕەی شێخ و توڕەی مێزەر و نەقڵ و نقوڵی هیچ و پووچ، من بە توڕەی یار ئەسیرم، ئەو بە کۆڵێ توڕەهات. شێخ و توڕەی مێزەر و نەقڵ و نقوڵی هیچ و پووچ، من بە توڕەی یار ئەسیرم، ئەو بە کۆڵێ توڕەهات. عەنبەری سارا وتم زوڵفی نەباتی میسری لێو، زوڵفی ئاڵۆزا وتی لێوی کە ناوی من نەبات. ئەو نەهاتن دەردە، داغی ئەو نەهاتن دەردەها، کەس بە دەردی من نەچێ، وەک من نەبێ تووشی نەهات. جوان و شیرینە گەر دنیا لە ڕوودا میهرەبان، وەردی خارە، شەهدی زەهری مارە عەهدی بێ سەبات. گەر بتی ئێمەت نەتیوە بۆچی دوێنێ دەتپەرست؟ گەر بتی ئێمەت نەدیوە بۆچی دوێنێ دەتپەرست؟ ئەی برەهمەن تۆ لە لات ئەمڕۆ کەچی وەک لاکە لات. چاویان ئەم ئەهلی دنیایە ئەوەندە برسییە پادشاکانی بە دەمدا یەکسەری یەکتر دەبات. ئابڕووچوونی ئابڕوو یەکجاری چوونی خونچە دەم خەندە بوو. ئابڕوو یەکجاری چوونی خونچە یەک دەم خەندە بوو. گەر حەیات ئەوێ ئەی دڵ گەر حەیات ئەی دڵ دەوێ شیوەن کە مادام الحیات. بەر خودایە و بەس لە شەیتانی شەقی مەحوی پەنا. پەس لە غەدری شەیتەنەت پیشە مەبە بەر کەس شکا. بەڕێزان بەو جۆرە کۆتایمان بە ئەم ئەڵقەیەی بەرنامەی گوڵدانی شیعریش هێنا، بەو هیوایەی شاد و ئاسوودە بووبن و کاتێکی خۆشتان بەسەر بردبێ، هیوادارین سوودتان لە بەرنامەکە بینیبێت و تا بەرنامەیەکی تر هەر شاد و ئاسوودە و سەرفراز بن. زۆر سوپاس.